دیوانی کردن لایداری خو بر و بری خوراوار یک خست لو کنفرانس دا ملا بختیار رای گیان ملت کتوانی با سودی بچه تا سر صندوق دنگ بدات او که در دکوید زورینی ملت او ازمونی قبول یان قبول نیا من دل نیام ام ازمونه دا بیتا مایی پسند کردنی للاین گلوا سر انجام زورینی خلق دنجی داداتیو دا چسپیه با بەشداری لاوانی هەر چوارپارچەی کوردستان و بە ئامادەبوونی مەلابەختیار لە پرسیاری دەستەی کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕێکخراوی ئازادی لاوانی کوردستان لە شاری سلێمانی کۆنفرانسێکی لەژێر ناوی ئیدارەی سەربەخۆی خۆرئاوای کوردستان سومبولی نەتەوەیی مانەوە ئەیپارێزین ڕێکخست کە مەبەست لێی پشتگیریکردنی کوردانی خۆرئاوای کوردستانە لە ڕاگەیاندنی ئیدارەیەکی سەربەخۆ لاوتەیەکیشدا مەلا بەختیار لێپرساوی دەستەی کارگێڕی بە گرنگی زانی هەموو لایەک پشتگیری لە کوردانی خۆرئاوای کوردستان بکەن لە پێکهێنانی ئیدارەیەکی سەربەخۆ و نەهێڵن هیچ ئاستەنگێکیان لەبەردەم دروست بێت ئێستا ئەمە تەجروبەیەکە ڕاگەیەنراوە ئەم تەجروبەیە بە نسبەت ئێمەوە تەجروبەیەکی تازەیە هەتا ئەگاتە هەڵبژاردن حەقی وایە هەمووی هێزە سیاسیەکان ئەوەی قبولیەکی ئەوەی قبولی نییە ئەوەی ڕخنەی لەسەری هەیە ئەوەی ڕخنەی لەسەری نییە هەموو هێزە سیاسیەکان ئەمە قبولکەن دوایی ڕاپرسی لەسەرەکەن هەڵبژاردنی لەسەرەکەن ملەتەکە کە توانی بە ئاسودەیی بچێتە سەر سنوقەکانی دەنگدان بێگومان ئەو کاتە دەرەکەوێ زۆرینەی ملەت لەگەڵ ئەزموونێکی ئاوایە یا ئەزموونێکی ئاوای قبول نییە لاوانی هەر چوارپارچەی کوردستانیش ئەنجامدانی ئەم کۆنفرانسە بە گرنگ دەزانن و تاکیدیش دەکەنەوە کە دەبێت هەموو لایەنەکان هاوشێوەی یەکێتی نیشتیمانی کوردستان پشتیوانی لە ئیدارەی خۆبەڕێوەبەرێتی خۆرئاوای کوردستان بکەن بۆ ئەوەی ببێتە هەنگاوێک بۆ ئازادکردنی پارچەکانی دیکەی کوردستان و هەوڵدان بۆ یەکگرتنەوەی هەر چوارپارچەی کوردستان ئێمە ئەو قۆناغانێکە تێمان پڕان بۆ ئەوەی لێرەوە ئێمە هەنگاوێکی تازەتر بنین بەرەو خەونە گەورەکەمان وەکو نەتەوەی کورد بۆ بتوانین هەنگاوێکی تر بێ بۆ بەرەو خەونە گەورەکەمان ئەویش ڕاگەیاندنی دەوڵەتی کوردیە کە لەوەی کە هەموو تاشێکی کورد و ئێمەش کوڕەکە ئازادی لاوانی کوردستان خەونمانە و هەنگاونانمانە دەوڵەت بوونی کوردی هیوادارمەوە بگاتە پارچەکانی تری کوردستانیش کە باوەڕ بەخۆبوون متمانە بەخۆبوونێکی تر زیاتر لە جاران بەخشراوە بە حکوومەتی هەرێمی باشووری کوردستان و ئەوەی کە پاوپشتێکی تر زیاد بووە بۆ هێزە کوردیەکان بۆ دیموکراسی لە ناوچەکە نەکرد بۆ کوردەکان بۆ دیموکراسی لە ناوچەکە بۆ پاراستنی مافی مرۆ بۆ پاراستنی کەرامەتی ئینسان و دادوەری کۆمەڵایەتی ئەف کۆنفرانسان ئامادەکاری ئەوێ بۆ پشتگرتی ڕۆژئاوا انشاءالله انجامك باش جدر كذا يعني دو پرچه كردستان آزاد بويا يعني ايران كردستان مل ايران ما مل باكر انشاءالله آزاد بويا لە بەشێکی دیکەی کۆنفرانسەکەدا سەرجەم ڕێکخراوەکان دیالۆگێکی ئاساس کرد و دواتر لە دەشتێکدا حەوت ڕاستپاردە و پێنج بڕیاریان ئاڕاستەی سەرجەم لایەنەکانی هەر چوارپارچەی کوردستان کرد کە گرنگترینیان ئەوەیە حکومەتی هەرێم دەبێت سنوورەکان واڵاتر بکات بۆ گەیاندنی هاوکاری بە خۆرئاوە و ڕاگەیاندن ڕۆڵی هەبێت لە ناساندنی ئەو ئیدارەیە بە هاوڵاتیان هەروەک گروپێکی فشاریان پێکهێنا بۆ بەرگریکردن لە ئیدارەی کوردانی خۆرئاوە تاوەکو هیچ لایەنێک نەبێتە ڕێگر لەبەردەمیان ڕاگەیاندنی ئیدارەیەکی سەربەخۆ لە خۆرئاوای کوردستان بە بڕای لاوان دەستکەوتێکی مێژووی و نەتەوایەتی و بەپێویستیشیش دەزانن کە هەموو لایەنە کوردیەکان پارێزگاری لێ بکەن و پشتیوانی بکەن ئومێدیش دەخوازن لەو سۆنگەیەوە هەر چوارپارچەی کوردستان یەک بگرێتەوە و دەوڵەتێکی گەورەی کوردی ڕابگەیەنرێت هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک سلێمانی دکتۆر زولین کریم پارێزگاری کەرکووک تەرخانکردنی 5 دۆلار بۆ هەر بەرمیلێکی 90 بۆ ئەو پارێزگایانەی نەوت و غاز بەرهەم دەهێنن هەنگاوێکی ئیجابیە و ڕۆڵی دەبێت